لە ڕۆژی گیانی زمانی دایکدا شارەزایەکی بواری زمانناسی مەترسیەکانی سەر زمانی کوردی باس دەکات و هۆکارەکانی دەخاتە ڕوو. دەژڵێت لە هەرێمی کوردستان وای لێ هاتووە بۆ دەستکەوتنی کارێک لە کەرتی تایبەت دەبێت زمانی بیانی بزانیت و زمانی دایک نەیتوانیوە خۆی بۆ گشت شوێنەکان بگونجێنێت. فێربوونی زمانەکانی دیکەی سەپاندووە بەسەر و کەسێک کە بەدوای کاراگەڕن. ئەمە وای کردووە کە بوردە وردە زمانی نەتەوەیی یا زمانی دایکی ئێمە فرامۆش بێت پاشەکشەی بێت لەبەرەوەی ئێمە لە بواری کارە من ناتوانین بەم زمانە کار پێدا بکەین. ئەمەش لەبەرەوەی کە ئێمە سیاسەتی فەرهەنگی یا سیاسەتی کولتوریمان لەم وڵاتەدا نییە بەڕاستی شتێ بە ناوی سیاسەتی کولتوری و ڕێخستنی زمان و ناسنامە لە ناو کوردانیە و ئەمە نەمانتوانیوە زمانی خۆمان ئامادە بکەین بۆ بوارە جیاجیەکان و هەروەها خەڵکی دیکەمان تێنەگەیاندووە کە دێتە ئەم وڵاتە زمانی ئەم وڵاتە کوردیەوە بێ کوردی فێربێ. زمان نازنامەی نەتەوە و گەلانە بۆ کورد وردە وردە خەریکە و نازنامەیە تەواو پژگوێ دەخرێت تاکو و بە تایبەتیش تازە پێگەیشتوەکان وشە و زاراوەی بیانی لە جێی زمانی کوردی بەکاردێنن. ئەوە ژوای کردووە لە هەندێک شوێن و کەرتی تایبەت بەکارهێنانی وشە و زاراوەکانی کوردی ببێتە نەنگی. مامۆستا و شارەزایەکی بواری زمانیش وەکارەکەی بە پلەی یەکەم بۆ پەروەردە دەگەڕێنێتەوە. بەداخەوە خەریکە خۆ بەخۆ خەریکی لە ناوبردنی خۆمانین لە ڕێگەی گرنگی پێدانی زمانەکانی نەتەوەکانی ترەوە و لە کوردستاندا ئێستا ئەبینی لە ڕێگەی کردنەوەی زانکۆی بیانی و لە ڕێگەی کردنەوەی قوتابخانەی تایبەت لە کەرتی ناحکومیدا کە ئێستا بە شێوازێکی بربڵاو لە تەواوی کوردستاندا پەرەی پێدراوە و مەرجی سەرەکیشیان خوێندنی زمانە بیانیەکانەوە بە تایبەتی ئینگلیزی و بەداخەوە ئێستا میلەتی کورد دایک و باوکە کوردەکان ئەوەنە فەخر بە منداڵەکانیانەوە ئەکەن کە فێری زمانی بێگانە ببن ئەوەندە فەخر بەوە ناکەن کە فێری زمانی شیرینی دایکی خۆیان ببن. شارەزایان دەڵێن زمانی کوردی لە بەردەم داگیرکاری زمانەکانی دیکەدایە و خەریکە کۆدەکانی لەنێو دەچن. زمانی کوردی دەبێتە نامۆ و فەرەنگی نەتەوەیی کوردیش بە تەواوی خەریکە دەتوێتەوە. زمانی کوردی لە نێو زمانەکانی دیکەدا ون دەبێت. ناشتوانیت بۆ فریاکەوتنی ئەوەی ماوە بانگەواز لە دەسەڵات بکەیت چونکە ئەو خۆیشی لەو ماڵوێرانێدا پشک و بەشداری هەیە. سامان فەتاح کەناڵی ئاسمانی پەیام هەڵەبجە.